بۆ شەهید فەرماندە قادر قادری، تازەترین شەهیدی کاروانی سوورخەڵاتی گەلەکەمان. مەڕۆ کاکەم مەڕۆ. داخەکەم دیسان چەقۆی نێو ماڵی خۆم دای لە چاو و شاپەڕ و شاباڵی خۆم. دڕوەڵان لۆمەی گوڵی نێو باخەکەن، بەردی داوێن چپ لە لووتکەی شاخەکەن. دەستی تەوری دی دەگریا پیرەدار، تۆ لە خۆمی بۆچی من دەبڕی گەمار؟ دەستی تەوری دی دەگریا پیرەدار، تۆ لە خۆمی بۆ ڕەگم دەبڕی گەمار؟ کرمی نێو خۆمە ڕەگ و ڕیشەی بڕیم، دەفتەری ژینی بە دارێ لێ بڕیم. ئێستا هەڵگوردی سەری گرتۆتە تەم، پیرە شا هۆشم پەشێوە و دڵ بە خەم. دەشتی لاجان و شنۆ گشت چاوەڕێن، پۆلە پێشمەرگەم بەرەو وێ داگەڕێن. تاسەبارن بەرد و داری ڕێگەکان، ببنە سایە و سەنگەری پێشمەرگەکان. بۆتە کێبڕکێ لە نێوان دار و بەرد، بۆتە خۆڕانان لە نێوان شاخ و هەرد. ئەم دەڵێ پێشمەرگە پێی نا سەر سەرم، ئەو دەڵێ من ڕۆژی ڕەش بۆی سەنگەرم. ئەم دەڵێ من سێبەرم بۆ ڕادەخست، ئەو دەڵێ لووتکەم لە حاندی دادەخست. نیشتمان ئێستاش بە تاسە و حەژمەتە، چاوەڕێیە هەڵکەوێ ئەو دەرفەتە. چاوەڕێن فەرماندە قادر قادری، قارەمان و سیمبولی خۆڕاگری، شاهەڵۆی لوتکەی ورە و ئازایەتی، سەرنموونەی باوەڕی کوردایەتی، ڕۆڵە ئازاکەی خەباتی بێبەشان، بێتەوە مەیدانێ گورج و چەک لە شان. کاکە گیان تۆ وا بەلەز بۆ شۆ دەڕۆی، بەو شەوی ئەنگوستە چاوە بۆ دەڕۆی، بۆ دەکەی گاڵتە و قومار بە گیانی خۆت، کەمتیار بۆسەی لە ڕێ داناوە بۆت، بۆ دەڕۆی وا بێ خەم و کەمتەرخەمی، بۆ وەها لەو ڕێ بۆ وەها لەو ڕێویە خاترجەمی، تۆ کە فتوای پیرە شەیتانت لە دوون، باش دەزانی دوژمنت بێ ئابڕوون. ئەو کەسەی لێی داغدارن دوژمنی، چۆن دەبێ بێ ترس و خەم بێ خەوتنی؟ خۆت بە کەم مەگرە و مەچەوە بەر دەستی وان، دوژمنن فێڵ و دەهۆ زۆر شارەزان. جافراغایان بە فێڵێ بردە ناو، کەمتیار و گورگەمێش و تەپکەداو. تۆ مەڕۆ کەمتەرخەم و بێ ترس و باک، بۆ لە بیرت چۆتەوە سمکۆی شکاک؟ بۆ دەچی ئەی پیاوی ئازا و مەرد و ڕەند، خوانی قاسملووت نەکردە دەرس و پەند؟ خوانی خوێن بوو بۆ وی دانابوو عەجەم، چۆن لە بیرم بچنەوە من تاکوو هەم؟ دوژمنی من هەر تەڵە و داو دادەنێن، خۆ بە مێژووی فێڵ و پیلان ڕادەنێن. ئەو دەمی زۆر دۆستی تۆن ژەهرن دژن، ترسنۆک و بێ ڕەوشت میوان کوژن، کورد زمانی خۆفرۆشیش دێنە پێش، دەتخەنە نێو داوی دەبنە گورگە مێش. تۆ کە خارابووی لە نێو کوورەی خەبات، تۆ کە دیبووت سەد کەمین و کارەسات، بۆ لەسەر خوانی مەرگ گیرسایەوە؟ بۆچی لەو داوانە نەپرینگایەوە؟ ئێستە من چۆن باری ئەو کۆست و خەمە هەڵگرم بەو شیعرە لاوازەی هەمە؟ گوڵ وشەم دێن زیارەتی زامت دەکەن، سوژدە بۆ گۆ سوژدەیەک بۆ گۆڕی پیرۆزت دەبەن، دێن دەڵێن فەرماندە هەر پێشمەرگەتین، تاکو هەین ڕێبواری سووری ڕێگەتین. تۆ بن و ئارام بە زامت زۆر بە سوێن، با ببەستین شەرت و پەیمانێ بە خوێن. ئاوەدانن سەنگەر و ڕێگەی خەبات، تا وەدی بێ ڕۆژی سەربەستی وڵات. نیشتیمان لێم مەگرە من زۆر دڵپڕم. نیشتیمان لێم مەگرە من زۆر دڵپڕم، وا بڵێسەی دێ هەناوی پڕ گڕم. زاموژانی دڵ کە تازە و کۆنەیە. زاموژانی دڵ کە تازە و کۆنەیە دیارە من بۆ خۆممە ئەو سەرکۆنەیە. وا دەڕۆم بەو ڕێیەدا بێ ترس و خەم لێم گەڕێ با تۆزێ لۆمەی خۆم بکەم. تاوی شیعر و دەستەواژەم خوێن دەڵێن هەر سروودی تۆڵە تۆڵەم بۆ دەڵێن چونکە ئەو سوتمانە دنیا داگرە. کاری ئەو تۆفانی سووری ئاگرە تۆڵەیە هەر تۆڵەیە حاوانەوەی تۆڵەیە دەرمانی دامرکانەوەی ڕۆژی خۆی دێ هەڵدەکێشم خەنجەرم ژەنگی سەردووخی بە خوێنێ لابەرم ڕۆژی دێ بڕازێتەوە مەیدانی شار. هەر بە تەرمی جاش و لاشی پاسداڕ تا لەسەر تەرمی خیانەتکاری زۆڵ هەڵنەپەڕم و لێ نەدەم زوڕنا و دەهۆڵ تاکو تۆڵەی خوێنی ئاڵ نەستێنمەوە شیعری دڵداری و ئەڤین ناخوێنمەوە. ڕەسوڵ سوڵتانی.